لبارگای کمیته یکیتی نشتمانی کردستان لقزای داقوق لاینگرانی یکیتی به مبستی پیروزبایی کبونتوا. چینو توجکانی قزای داقوق یادی دامزراندینی 45 ساله یکیتی نشتمانی کردستان پیروز دکنو بهیوان حزبکیان لسر ربازی سروک مام جلال بردوام بنو خزمتی زیادری کوملانی خلق بکن. لیادی دامزراندنی یکیتی نشتمانی کردستان حزبی شهیدان سری ریز و نوازش دا انوینین با جانی پاکی امام جلال دامزرینری یکیتی کمان لخوای گور داواکارین روحی امام جلال و همو شهیدانی یکیتی و کرد و کردستان به بهشتی برین شاد بکات. یکیتی نوی بونوا، یکیتی تازه و یکیتی بهیز و با هاو سروکانی یکیتیش داوای سرکوتن اکم لیستا بدواوا کوا یکیتی کمان برای پیش شو ببنو یکیتی که بکنو یکیتی که جاران یورزبایی که گرم آرسه هاو سروکانی یکیتی نشمانی کرسان اکنی و سرجم اندامان و لینگران یکیتی نشمانی کرسان لسر برنامه برز باو کی خوشایو اسمان مام جلال ایمه خبات که این لپی ناو دیموکراسی آشتی مافی مروف مافی چار نوس با گلی کرسان با هر چوار پرچه کرسان پیروز بایی یکم لا هر دو حال سروک کاک با ولو شیخ لاهور پیروز بیا نیو بونوا پیروز بیا ریبازکی مام که لهمو کاتیکا و قناقیکا فریاد رسی حریمی کرسان بوا. یکیتی نشتمانی کردستان با ناسراوە همیشه رولی برچاوی هەبووە لە تەبایی و پێکەوەژیان و یەکریزی لەگەڵ لایەنە سیاسیەکانی دیکە. هەر ئەمەش وای کردووە لە یادی 45 ساڵەی دامەزراندنیدا حزب و لایەنە سیاسیەکانی دیکەش لە سنووری داقوق بە مەبەستی پیرۆزبایی سەردانی بارەگای کۆمیتە بکەن. بەناوی هەموو ئەندامانی حزبی شیوعی کوردستان و دۆستان و لایەنگیران پیرۆزبایی 45 ساڵی سالیادی دامەزراندنی ئەم حزبە، طبعا ئەم حزبە هاو خەباتین لە تۆکۆشان و خەباتێک بۆ نمونە شەهیدی حزبی شیوعی کوردستان پێشمەرگەکانمان لەگەڵ پێشمەرگەکان یەکێتی خوێنیان تێکەڵ بووە لە سەنگەرەکانە، بۆ نمونە تازە شار شەڕەکانی تر لە یادە مەزنەکەی یەکێتی نیشتمانی کوردستانە گەرمترین پیرۆزبایی ئاراستەی جەماوەری بە شەرەفی خۆڕاگری سنووری داقوق و کۆمیتەکەمان دەکەین. من بۆ نەوەیشەوە جوانترین پیرۆزبایی لە هاوسەرۆکان دەکەین و دەمەیانش دەکەینەوە کە ڕێبازەکەی مام بەردەوام دەبین و کۆڵ نادەین. گەشاوەترین پیرۆزبایی ئاراستەی سەنجەم کادران و ڕێکخستنەکان و ڕێک لایەنگرانی یەکێتی نیشتمانی کوردستان دەکەین و هەروەها پیرۆزبایی لە خۆمان و لەسەر جەم کادران دەکەین بۆ بۆنەی سەرکەوتنی کۆنگرەی چوارەم کە گەڕاینەوە بۆ باوەشی جەماوەرەکەمان. لە سەرەتای دروستبوونی یەکێتی نیشتمانی کوردستانەوە ئەم حزبە هەمیشە لە خەمی خەڵک و خەڵکدا بووە و لەو پێناوەشدا دەیان ڕۆڵەی ئەم نیشتمانە لەسەر ڕێبازی یەکێتی گیانی خۆی بەخت کردووە و فەرماندەکانی لە پێش پێشمەرگەکانیانەوە شەهید دەبن. لەم ساڵیادەشدا جەماوەری حزبەکەی مام داوای یەکریزی و تەبایی دەکەن. محەممەد ئەڵماس، گەلی کوردستان، قەزای داقوق.